ام کاتتان باش بینەرانی خۆشەویستی تلویزیونی کۆمەڵا لە خزمەتاندان بۆ پێشکەشکردنی گەشتیاوڵەکانی سەرلەبانی ڕۆژی دووشەمە سەرەتا سەردێڕی چەند هەواڵ کۆبوونەوەی خانەنشینکراوانی تامینی ئیجتیماعی لە کرماشان و چەند شاری ئێران نادیاری چارەنووسی لاوێکی کورد دوای 6 ساڵ لە بێسەر و شوێن بوون کۆبوونەوەی ناڕەزایەتی ماڵدزراوانی ڕەزایەت خودرۆ کۆبوونەوەی ناڕەزایەتی خانەنشینکراوانی بەرکەمەرەی کرمان دەرکردنی 65 کرێکاری چاپخانەی چیترا یان لە دەستانی کرێکارێکی دیکە لە ئاگرکەوتنەوەی کۆمپانیای کرمان و دەستبەسەرکردنی دوو شارۆمەندی بەلوچ درێژەی هەواڵەکان کۆبوونەوەی خانەنشینکراوانی تامینی ئیجتیماعی لە کرماشان و چەند شاری ئێران ڕۆژی یەکشەمە 22 ڕەزبەر خانەنشینکراوانی تامینی ئیجتیماعی لە کرماشان شوش و تاران لە بەرامبەر سازمانی تامینی ئیجتیماعی کۆبوونەوەی ناڕەزایەتیان بەڕێوەبرد بەپێی راپۆرتەکان لەبەردەم سازمانی ئەو ڕێکخراوە ناڕەزایەتیان دەربڕیوە و خوازیاری هاوسانسازی حەقدەستەکان بەڕێوەچوونی کاکڵەی قانونی 111 و 96 تامینی ئیجتیماعی جێبەجێکردنی بەردەوامی ڕێژەی حەقدەستەکانیان بوون ئاماژەیان بە پێویستی دانی جەژنانە وەکو هەموو شاغڵانی دیکە مافی خێزانی بەژنانی خانەنشین و پێدانی مافی منداڵان و یارمەتیەکانی نیشتەجێبوون کرد هەروەها جەختیان لەسەر لابردنی دوو لە سەدی ماددەی 89 دروستکردنی ڕێژەی هاوسانسازی بۆ خانەنشینانی ساڵەکانی 86 و 87 کرد نادیاری چارەنووسی لاوێکی کورد دوای 6 ساڵ لە بێسەر و شوێن بوون فەرید پەژوهی خوێندکاری کوردی خەڵکی مەریوان 6 ساڵ لەمەوبەر لەلایەن هێزەکانی ئیدارەی ئیتلاعاتی شاری مەریوان دەستبەسەر کراو تا ئێستا چارەنووسی نادیارە دوای 6 ساڵ سەرەڕای بە دواداچوونی بنەماڵەی ئەم لاوە ئیدارە و دام و دەستگا هەواڵگری و ئەمنیەکان و هەروەها سیستەمی دادوەری و ڕێکخراوی زیندانەکان تا ئێستا سەبارەت بە چارەنووسی ئەم لاوە ئامادە نەبوون وەڵام بدەنەوە دوو ساڵ لەمەوبەر لا پەیامێکی ڤیدیۆییدا دایکی فەرید پەژوهی داوای بەدواداچوونی لە ڕێکخراوەکانی مافی مرۆڤ و وەڵامدانەوەی دام و دەستگاکانی حکوومەتی سەبارەت بە دۆخی کوڕەکەی کرد بەڵام تا ئێستا بە درۆکردن و حاشاکردنی دام و دەستگا ئەمنیەکان لە دەستگیرکردنی فەرید چارەنووسی نادیارە و بنەماڵەکەی لە نیگەرانیدا کۆبوونەوەی ناڕەزایەتی 1400 خانەنشینی فەرهەنگی لە تاران ڕۆژی 22 ڕەزبەری 1403 گروپێک لە 1400 خانەنشینی فەرهەنگی کۆبوونەوەی ناڕەزایەتیان لەبەردەم ڕێکخراوی بەرنامە و بودجە لە تاران ڕێکخست بەپێی هەواڵەکان خانەنشینانی فەرهەنگی داواکاری تایبەت بە ڕیزبەندی و پێدانی پاشەکەوتی موچیان هەیە ئەوان دەڵێن مانگانە بەهای پارە دادەبەزێت و دواکەوتنی پێدانی پاداشتی کۆتایی خزمەتگوزاری بۆتە کێشە بۆ ئێمە توانای کڕینی پاشکەوتەکانمان بە ڕێژەی کاتی خانەنشینی کەمی کردووە و کەس بەرپرسیار نییە و دۆخی مەعیشەتی ئێمە ڕۆژ بە ڕۆژ خراپتر دەبێت کۆبوونەوەی ناڕەزایەتی ماڵدزراوانی ڕەزایەت خودرۆ ڕۆژی یەکشەمە 22 ڕەزبەر ماڵدزراوانی کۆمپانیای ڕەزایەت خودرۆوی قەزوین لە بەرامبەر دادگستری ئەو شارە کۆبوونەوە و خوازیاری قەرەبوکردنەوەی زیانەکانیان بوون محەممەد ڕەزا غەفاری سەرۆکی شرکەتەکانی ڕەزایەت خودرۆ و تەراوەتنوین سەربەسپای پاسدارانە و لە ژێر ناوی هاوەردەکردنی ئۆتۆمبیلی بیانی پارەیەکی زۆری لە خەڵک وەرگرتووە ماوەی دوو ساڵە ماڵدزراوانی شرکەت داوای ڕادەستکردنی ئۆتۆمبیلەکان یان ئەسڵی پارەکەیان دەکەن بەڵام ناوبرا وەڵامدەرەمەی داواکاری خەڵک نییە و ناوەندی قەزایی و ئەمنیەتیەکانیش پشتیوانی لەدەکەن کۆبوونەوەی ناڕەزایەتی خانەنشینکراوانی کرمان ڕۆژی یەکشەمە 22 ڕەزبەر کۆمەڵێک لە خانەنشینکراوانی بەرکەمرەی کرمان لە بەرامبەر ڕەچاونەکردنی داخوازیەکانیان ناڕەزایەتیان دەربڕی و خوازیاری وەدیهاتنی داواکاریەکانیان بوون خانەنشینکراوانی بەرکەمرەی کرمان بەهۆی زۆری تێچووی ژیانیان خوازیاری سەرنجپێدانی حکوومەت بە کێشە یاساییەکان توانایی بژێویان و
هەروەها چارەسەری پزیشکیان بوون لە درێژەی کۆبوونەوەکەدا خوازیاری گرنگیدان بە هەڵاوسان و گرانی سەختی کارکردن لەم بەشە بە ڕێژەی ڕۆژانە بوو دەرکردنی 65 کرێکاری چاپخانەی چیترا بەپێی راپۆرتەکان کرێکارانی کارگەی چیترا ڕایگەیاندووە خاوەنکارەکەیان پیانی ڕاگەیاندووە بەهۆی ئەوەی کە توانای دانی حەقی بیمەی کرێکارانیان نیە پێویستە بە شوێن کاردابگەڕێن کرێکارانی کارگەی چیترا ڕایگەیاندووە هیچ کێشەیەکیان بۆ بەرهەمهێنان نیە تەنیا بەهۆی ئەو کێشانەی کە لەگەڵ تامین ئیجتماعی هەیە بە 65 کرێکاری ڕاگەیاندووە کە کارەکەیان بەجێبهێڵن و بە شوێن کارێکی دیگە دابگەڕێن کرێکاران ئاماژەیان بە سەختی دۆزینەوەی کار کردووە و هەروەها ناڕەزایەتیان لە بەرامبەر سەرنج پێنەدانی تامینی ئیجتماعی بە کێشەی کرێکاران و لە ناوبردنی کرێکاران دەربڕی یان لە دەستانی کرێکارێکی دیکە لە ئاگرکەوتنەوەی کۆمپانیای کرمان کرێکارێکی دیکە کە لە ڕووداوی ئاگرکەوتنەوە لە کۆمپانیایەکی کرمان بە سەختی بریندار بوو یانی لە دەستاوە دۆخی تەندروستی دوو کرێکاری دیکەش خراپە بەپێی دواین زانیاریەکان یەکێکی دیکە لە کرێکارانی ڕووداوی ئاگرکەوتنەوە لە کۆمپانیای کەلات پیشگامان بسپارنوین کە لەگەڵ هەندێک لە کرێکارانی دیکە لەژێر چاودێری پزیشکیدا بوو یانی لەدەستدا شایانی باسە جەستەی کرێکارێکی دیکەش بە سوتاوی لەژێر دارووپردووی کارگەکەدا دۆزراوەتەوە و هەروەها دۆخی تەندروستی دوو کرێکاری دیکەش خراپ تا ئێستا لەم ڕووداوەدا دوو کەس گیانیان لەدەستداوە و 12 کرێکاری دیکە بە سەختی بریندار بوون دوا هەوڵمان سەبارەتە بە دەست بەسەرکردنی دوو شارۆمەندی بەلوچ ڕۆژی چوارشەممە 18 ڕەزبەر دوو شارۆمەندی بەلوچ لەلایەن هێزە ئینتیزامیەکانەوە لە زاهیدان دەست بەسەرکراون و بۆ شوێنێکی نادیار گواسراونەتەوە بە وتەی کەمپینی چالاکانی بەلوچ دوو شارۆمەندی بەلوچ یەکێکیان بە ناسناوی عەبدوڵڵا ڕوودینی تەمەن 26 ساڵ و کەسێکی دیکە کە هێشتا ناسناوی لەبەردەستانیە بەبێ تێگەیاندن لە تاوانەکانیان لەلایەن هێزە ئینتیزامیەکانەوە دەست بەسەرکراون و بۆ شوێنێکی نادیار گواسراونەتەوە بەڵێ ئازیزان و خۆشەویستان گەشتیوەڵەکانی سەرلەبەیانی ئەمڕۆتان پێشکەشکرا فەرمون بۆ بینینی درێژەی بەرنامەکانی تەلەڤیزیۆنی کۆمەڵە